یەعنی ئەبێ نوری مالیکی و شیاع سودانی ئەمانە بۆ وەلی ئەمری خۆی بزانن. نین. وەکو لایەنە سیاسی. مامۆستا عەبدوللەتیف لەم کۆتایانە ئەڵێ من سەرۆکی ئەم وڵاتە بە وەلی ئەمری خۆم ئەزانم، کاک مەسعود بە وەلی ئەمری خۆم ئەزانم. تر نازانم ئەگەر سەرۆکی ئەم وڵاتە مەبەستی سەرۆکی هەرێمی کوردستان بێ، ئەوە کاک مەسعود نییە، کاک نێچیرڤان بەرزانییە. یعنی ئەو لۆچی ئاگاداری ئەوە نەبوو بێت. یان سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بڵێ ئەوە کاک مەسعود بەرزانی نەک کاک مەسعود بەرزانی. بەڵام ئەگەر کاک مەسعود بەرزانی پێ وەلی ئەمرە وەکو سەرۆکی پارتی، ئەمە شتێکی دیکەیە. ئەوە من بەس لایەنە سیاسەکەی باسەکەم، نەک لایەنە شەرعیەکەی. دواتر ئەڵێ، مام جەلال شەو کاتێک کە سەرۆکی حکوومەتی عێراق بووە، من وەلی ئەمرم زانی بوو. طبعا مام جەلال هیچ کاتێک سەرۆکی حکوومەتی عێراق نەبووە، مام جەلال سەرۆک کۆماری عێراق بووە. ئەمە یەکێ لە مەوزوعەکان. دووەم، ئەگەر مام جەلالی وەکو سەرۆکی یەکێتی پێ وەلی ئەمرە، ئەوە ئێستا بێ کاپاڤڵیش وەلی ئەمر بزانێ. بەڵام ئەگەر وەکو سەرۆکی کۆماری عێراق پێ وەلی ئەمر بووە، دەی ئێستا بێ لەتیف ڕەشیدیش بە وەلی ئەمری خۆی بزانێ. طبعا ئەگەر لەتیف ڕەشیدیش بە وەلی ئەمری خۆی بزانێ، یا مام جەلال وەکو بە ناونیشانی سەرۆکی عێراق بە وەلی ئەمری خۆی بزانێ، ئەولاترە سەرۆک وەزیرانەکە بە سەرۆکی خۆی بزانێ لە عێراق. چونکە لە عێراق دەسەڵاتێکی پەرلەمانیە و دەسەڵات زیاتر لای سەرۆک وەزیرانە و سەرۆک کۆمار زیاتر دەسەڵاتێکی تەشریفیە. یعنی ئەبێ نوری مالیکی و شیاع سودانی ئەمانە بە وەلی ئەمری خۆی بزانێ. ئەوە وەکو لایەنە سیاسەکەی باسم کرد.